سروچی رخراوی بدر را برکانی جنگ لاسنوری امر لی سلیمان بک تأکیدی کردوا هماهنگی زکانی پیشمرگه و سپای عراقی لا شر دش به داعش رولی زور کاریگری هبو و گمارودانی سر امر لیان شکاند کماوی زیاتر لحفته روژه ناحقه لاین ترورسانی داعش و گمارو درابون هر وقت ستایشی ازایتی و بیری هزی پیشمرگه کردستانیان کرد لارو دونانی ترورسانی داعش شکاندنی گەماروی سەر ناحیەی ئامرلی بە هاوکاری هێزەکانی پێشمەرگا دانشتوانی ناحیەکەی خۆشحاڵ کردو هاوڵاتیانی دانشتوانی ناحیەکە کە لە ماوەی رابردوودا چەکیان بۆ بەرگریکردن لە ناوچەکەیان دژی داعش هەڵگرتبوو ستایشی ئازایەتی و بوێری پێشمەرگە دەکەن لە ڕاودوونانی تیرۆریستان و ئازادکردنی دانشتوانی ئامرلی والحمد لله والشكر هسه صار تعاون مشترك يعني بين جميع القوى الموجوده بالمنطقه من بيشمرقه من قوات الحشد الشعبي لخوا بزياد بيت بهمانجي هزي بيشمرقه سباي عراقي خرشي سنوركا تواني من سنوركا من لاتيروستان باك بكينوا لاستادا هز بخوشي چي زور دكين والله نشكرهم هواي الشكر سپاسی هێزی پێشمەرگە و سوپای عێراق دەکەین کە بە هاوکاری ئەوان سنوورەکەمان لە دەستی تیرۆریستانی داعش پاک بکەینەوە و شکست بە تیرۆریستان بێنین هادی عامری وەزیری گواستنەوە و گەیاندنی عێراق لە بەرەکانی جەنگ لە سنووری ئامرلی و سلێمان بەگ دووپاتی کردەوە شەڕکردنی هەردوو هێزی پێشمەرگە و سوپای عێراقی دژی داعش لە یەک سەنگەردا تیرۆریستانی شپرزە کردو هەردوو لە بە هاوکاری یەکتر توانیان گەماروی سەر ناحیەکە بشکێنن تعاون کبیر بين البيشمركة بين الجيش العراقي بين الشرطة العراقية بين المجاهدين بهمانگی زکانی پیشمرگو سپای عراقی دوی گماردانی بو ماوی نزیکی سی مانگتون را امرلی و سلیمانبک آزاد بکرید که ام نوچانه به تایبه سلیمانبک شونی که استراتیجی بو بو تیرویستانی داعش زربه خلقوی اندازانی ناکوچی هیلنیوان هزکانی پیشمرگو سپای عراقی بلام اما باشترین نمونه که کرد و عرب و ترکمن و او دوی هزه پیک وشان بشان یک دجنگان و برانبر تیرویستانی داعش او نوچانه ان لتیرویستان پاک کرده و دوای اوی بو ماوی زیادر لە هەفتە ڕۆژ ناحی امرلی لە لایەن تیرۆریستانی داعش و گەمارو درابو هێزەکانی پێشمەرگە بە هاوبەشی لەگەڵ سوپای عێراقی توانیوان ئەو گەماروویە بشکێنن و داعش لە ناحیەکە دوور بخەنەوە بەڵێ بەرزان بۆ قسەکردنی زیاتر لەسەر پێش